کۆمەڵێک لە کەسانی خاوەن پێداویستی تایبەتن لە سینەما سالم کۆبوونەتەوە، دەیانەوێت بینەری ئەو فلیمە بن کە هەر یەکێکیان چیرۆکە پەنهانەکانی ناو ژیانی خۆی تێدا دەبینێتەوە. فلیمی ژان، ئەو فلیمەی کە گوزارشت لە بەشێکی کەم لە مەعاناتەکانی ژیانی کەسانی خاوەن پێداویستی تایبەت دەکات، ڕەنگە بۆ هەر کەسێکمان بەسەرهاتێکی تراژیدی بێت، بەڵام بۆ ئەوان کەمێکە لەو واقعە تاڵەی کە بۆتە بەشێک لە سروشتی ژیانیان. لە کۆمەڵگای کوردییا کەسانی خاوەن پێداویستی تایبەت دووچاری حاڵەت و لەو شێوانە ئەبنەوە لە ڕێگەی ئاستەنگی بۆ ژیان یان ئاستەنگی بۆ هاتوچۆکردن یان کەەوە خاڵێکی زۆر زۆر گرنگە بە دڵنیاییەوە ئاستەنگیان بۆ دروست دەبێ. یانی ئێمە وەکوو خاوەن پێداویستی تایبەت ڕۆژانە لەگەڵ ئەم مەعاناتانەیا ژین ڕۆژانە چەنەها گرگروف ڕووبەڕوومانە بێتەوانێ بڕوا بکە یانی ئەگەر بێین هەر یەکێک کە لێرە وەستاوە ئەتوانی فیلمێکی لێ دەرکەی ئەتوانی چیرۆکێکی لێ دروست کەی ڕۆمانێکی لێ دروست کەی یانی بە جدی نازانم یانی باسی چیت بۆ بکەم کە ژیانی هەرێک لە ئێمە فیلمە یانی. سەرپەرشتیارێکی خاوەن پێداویستە تایبەتەکان دەڵێت، ئامانج لەم چالاکیە دروستکردنی دیدێکی هاوسەنگە لە نێوان خاوەن پێداویستە تایبەتەکان و هەر مرۆڤێکی تری ئاسایی و بنیادنانی باوەڕێکی پتەوە بە تواناکانی خۆیان. لەبەرئەوەی خاوەن پێداویستی تایبەت هەمیشە وا بیرەکاتەوە کە کەسی نمرە دووە و واتا لە کۆمەڵگا فەرامۆشی کردووە. پێمان خۆشە چین و توێژی خاوەن پێداویستی تایبەت لە هەموو ڕێگا جوانەکانەوە تێکەڵ بە کۆمەڵگای بکەین. تێکەڵ بوون لە سینەما لە ناو کورسیەکانی سینەمایە هەر وەکو هەر تاکێکی کۆمەڵگا هاتوون بۆ بینینی فیلمەکە. هەمیشە تەمەن درێژ و تەندروست باش بن لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویستە. ئەکتەری سەرەکی فلیمەکەش ئاماژە بەوە دەکات، لە هەبوونی بۆشاییەکی گەورە لە هەستکردن بە ئازارەکانی کەسانی خاوەن پێداویستی تایبەت، بیریان لە بەرهەمێنانی فلیمەکە کردۆتەوە. پێی وایە ئەم بەرهەمە بەشێک لە ئازارەکانی ئەوان ساڕێژ دەکات. فیلمی ژان یەکێک بوو لەوانەی کە ئەم ئازیز و خۆشەویستانە خۆیان تیا ئەبینیوانێ لە ڕووی باری جەستەییوانێ کە هاتنە دەرەوانێ هەستمە کرد ئێمە خزمەتێکی گەورەمان کردووە کە هەستمان بە ئازارەکانی ئەمان کردووە، کەم کەس توانیوێتی مەسەلە بیر لەوە بکاتەوانی و پەنجە بخاتە سەر ئەم بابەتە. ئەم گرووپە لە کەسانی خاوەن پێداویستی تایبەت، لەسەر ئەرکی کەسانی خۆبەخش بەشداری چەندین چالاکیی جۆراوجۆر دەکەن، کە هیچیان کەمتر نییە لە هەر چالاکییەکی تری کەسانی یاسایی. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.